تیم تندرستیەکانی خورمات و بۆ ئاگاداربوون لە سەنگەرەکانی پێشمەرگا سەردانی سەرجەم سەنگەرەکانی هێزی پێشمەرگەیان کرد لە سنووری خورمات و وە پێداوستی تەندروستیان بەسەر پێشمەرگەکاندا دابەش کرد. تیمە تەندروستیەکانی خورمات و هەمیشە خەمخۆری پێشمەرگە بوونە وە بەردەوام سەردانی سەنگەرەکانی پێشمەرگەیان کردووە. سواسی ئەرک و ماندووبوونی ئەم تیمە تەندروستیانە دەکەین. هەموو کاتێ وەکو پێشمەرگە لەگەڵ ئێمەیان بوونە و ئێمەیان بەسەر کردوێتەوە بۆ چارەسەرکردنی نەخۆش و بریندارەکانمان لە سەنگەرەکانی پێشەوەدا لە ناو شاردا لە هەموو شوێنەکاندا زۆر سوپاسیان دەکەین. نمونەیان زۆر بێت. زۆر سوپاسی تیمی تەندروستی دووست خورماتووەکەین دەستخۆشیان دیەکەین. هەمیشە کەموکورتیان نەبووە بەرامبەر ئێمە بەرامبەر پێشمەرگە لە هەموو یعنی نەک بڕی بەس لە کاتی استراحەت وشتوانە لە کاتی شەڕەکان شاوکو باسم کرد هەر لەگەڵمانە بوون زۆر سوپاسیان دەکەین. بەڕێوەبەر و کارمەندانی تەندروستی خورمات و ڕای دەگەێنن ئەوان هەمیشە تیمەکانیان لە خزمەتی هێزەکانی پێشمەرگەدا دەبێت وە بەردەوام دەبن لە دابینکردنی پێداوستی تەندروستیەکان بۆ هێزەکانی پێشمەرگە لە سەرجەم میحوەرەکان. کو ئەرکێکی نیشتیمانی و نەتەوەی و پیشەیی خۆمان بە بەردەوام ئاگامان لە ڕۆژی تەندروستی هێزەکانی پێشمەرگەیە و پێمان خۆشە لە نزیکەوە ئاگامان لیان بێ و بتوانین ئەوەی بە ئێمە بکرێت لە ڕووی تەندروستیەوە خزمەتیان بکەین و خۆشبەختانە ئەمڕۆ توانیمان کۆمەڵێکدا و دەرمانی باش و بە ستافێکی باشی تەندروستیەوە هاتووین و سەردانی هێزەکانی پێشمەرگەمان کردووە و کۆمەڵێک لە برا پێشمەرگەکانمان چارەسەر کردووە و بەڵێن دەدەین کە لەسەر ئەم ڕێبازە بەردەوام بین تا ئەوان بە خوێنی خۆیان دیفاع لە خاک و نیشتیمانی کوردستان و خەڵکی دووست خورماتوو بکەن. ئێمەش بە هەمان شێوە خزمەتیان نەکەین. سەردانی هەموو سەنگەرەکانمان کردووە چی لە دەرەوەی شار چی لە نەوەی شار و ئەوانەی پێشی پێشەوە کۆمەڵێ دەواو دەرمانی باشمان بردووە. ئەوان خزمەتی ئێمەکەن بەرگری لە ئێمەکەن بۆ ئێمەش بە پێویستمان زانیە لە ڕووی پزیشکیوە لە خزمەتیان دابین. تیمەکانی تەندروستی شانبەشانی هێزەکانی پێشمەرگە هەمیشە لە سەنگەری بەرگری دابووە. وەکو چۆن پێشمەرگە گیانی خۆی فیدا کردووە بۆ باراستنی ئازایش و ئارامی سنووری خورمات و لە بەرامبەریشدا تیمە تەندروستیەکانی خورمات و وەکو ئەرکێکی نیشتیمانی هەستاون بە دابینکردنی پێداوستی تەندروستیەکان لە میحوەری خورمات و هاوکار حەسەن گەلی کوردستان سەنگەرەکانی هێزی پێشمەرگە لە سنووری خورمات و